پێنج باشترین ڕاهێنەری مێژووم بۆ دیاری بکە واز لە بەراوردی ئاخر کاک باگواردیۆلاوە مێژوو بێنێ. ناتوانم لە مێژوو ناتوانم قسە بکەم چونکە من پیکی ئەوانەی پاوەر کە نەبینیوە بینیوتە ئەوانەی یاریم ئەوانەی بینیوە کە بینیوتە پێنج باشترین ڕاهێنەری مێژووم بە ڕیزبەندی بۆ دیاری بکە زۆر یەکەم. باشە یەکەم من ئەنچلۆتی دادەنێم. ئەنشیلۆتی. بەڵێ. دووەم. دووەم فێرگەسۆن. فێرگسۆن. بەڵێ. سێیەم. سێیەم با گواردیۆلا بێت. چوارەم. چوارەم وەڵاهی مۆرینۆ یان ئینریکی مۆرینۆ. مۆرینۆ. پێنجەم. پێنجەم ئینریکی دادەنێم. لویس ئینریکی. بەڵێ. باشە با هەمان پرسیار لە تۆ بکەمەوە. یەکەم. ڕاهێنەرەکانمان وەکو یەکە بەڵام ڕیزبەندەکەم جیاوازە. یەکەم فێرگسۆن. فێرگسۆن. یەکەم فێرگسۆن. بەڵێ. دووەم ئەنشیلۆتی. دووەم ئەنچیلۆتی. سێیەم گواردیۆلا. سێیەم گواردیۆلا. من گواردیۆلام پێ ڕاهێنەرێکی زۆر باشە. من گواردیۆلام زۆر پێ باشە بەڵام وەکو مۆرینۆ کۆمەڵێک challenge ی تاقی نەکردوێتەوە. چوارەم مۆرینۆ، پێنجەمیان لویس ئینریکی. پێنجەم لویس ئینریکی. ڕیزبەندیەکەمان جیاواز بوو بەڵام ناوی ڕاهێنەرەکانمان وەکو یەک بەس گواردیۆلامان وەزانم وەک یەک بوو. بەس گواردیۆلامان لە پلەی سێیەم دانابوو بەڵێ. زۆر باشە.